کۆمەڵی ئیسلامی بە بەرنامەیەکی تۆکمە کەوا سەرجەم کایەکانی ژیان لە خۆی دەگرێ بەشداری هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان دەکات. کاندیدانی کۆمەڵ ئاماژە بەوە دەدەن پەرلەمانتارانی کۆمەڵ لە ڕابردوو پابەند بوون بەو بەڵێنانەی بە هاوڵاتیانیان داوە و ڕاستگۆ بوون لەگەڵ هاوڵاتیان بە بەڵێنەکانیان و بەردەوام لە بەرەی گەل بوون، بۆیە شایستەی ئەوەن دەنگیان پێ بدرێ. ئەوەی کە ئێمە داوا لە خەڵک دەکەین دەنگ بە کۆمەڵی ئیسلامی بدەن بە لیستی 194 دوو هۆکارن. هۆکاری یەکەم کە پەرلەمانتارەکانی چ لە کوردستان بووبن چ لە بەغدا بووبن پەرلەمانتاری سەرڕاست بوون و بەوەفا بوون و پابەند بوون بەو بەڵێنانەی کە بە خەڵکی هەرێمی کوردستانیان داوە و ئەو لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکاندا ئەو بەرنامەی بانگەشەیان چۆن بووە لەسەر ئەساسی ئەو بەرنامەی ئیشیان کردو لە پەرلەمان و لە حکومەتیشدا کە بەشدار بووین ئەتوانم بڵێم باشترین و چاکترین ڕۆڵمان بینیوە و کاراترین و ئەکتیفترین وەزارەت ئەو وەزارەتە بووە کە کۆمەڵی ئیسلامی وەریگرتووە و برای بەڕێزمان مامۆستا عەبدولستار وەزیر بۆ تێیدا. یعنی ئێمە کۆمەڵی ئیسلامی بە دوای بەرژەوەندیەکانی خۆی نەکەوتووە، کۆمەڵی ئیسلامی لە چوارچێوەی بەرژەوەندیەکانی خەڵک و جەماوەر سیاسەتی کردووە. لە ماوەی 27 ساڵی ڕابردوو هاوڵاتیانی هەرێمی کوردستان لەلایەن حزبەکانی دەسەڵات خزمەتگوزارییە سەرەتاییەکانی ژیانیان بۆ دابین نەکراوە، بۆیە کاتی ئەوە هاتووە هاوڵاتیان بە دەنگەکانیان گۆڕانکاری لە دەستەڵات بکەن و بە گەرموگوڕییەوە بەشداری لە هەڵبژاردنەکان بکەن، ڕێگری لە تەزویرچییەکان بکەن. بێگومان ئەمەوێ ئاماژە بەوە بدەم کە لەمەودوا هاوڵاتیانی هەرێمی کوردستان پێویستە هەموو ئەو هەڵوێستانەیان لەبەرچاو بێ کە لە ڕابردوودا هێزێکی وەکوو کۆمەڵی ئیسلامی نواندیتی تەنها لە پێناو ئەوەی کە لە بەرەی خەڵکدا بمینێتەوە و دیفاع لە ماف و لە قوتی خەڵکی هەژار و کەمدەرامەتی ئەو وڵاتە بکا و هەمیشە باجی داوە و لە بەرەی ئەوانیش بووە و لە بەرەی ئەوانیش دەمینێتەوە و ئامادەشە زیاتر باج بدا. بۆیەشە ئێمە وەکوو کۆمەڵی ئیسلامی کە هاتووینەتە ناو هەڵبژاردن بە دروشمێک هاتووین کە بریتییە لە کۆڵنادەین و بەردەوامین. لە چیدا کۆڵنادەین؟ ئێمە کۆڵنادەین لە دیفاعکردن لە مافی ستەملێکراوان، کۆڵنادەین لە دیفاعکردن لە قوتی بڕاوی خەڵک، کۆڵنادەین لەوەی کە هەرێمی کوردستان دەبی ببی بە هەرێمێکی موئەسەساتی و بە دامەزراوەیی بکرێ، حوکمێکی ڕەشیدی تێدا پەیڕەو بکرێ و بەردەوامین، بەردەوامیش ئەبین، هەرچەندە ڕێگاشمان سەخت بی، باجی قوڕسی لە پێناو بدەین، بەردەوامین تا ئەو کاتەی دادگەری ئەچەسپێنین. بەڵام لەو بەردەوامی و لەو کۆڵنەدانەدا بێگومان پێویستمان بە خەڵکی خۆمانە، بە پشتگیری ئەو خەڵکەیە کە دەست لە ناو دەستی ئێمە بنێ بۆ ئەوەی بتوانین ئەو گۆڕانکارییە بکەن. هاوڵاتیانی هەرێمی کوردستان هەمیشە چەوسێنراونەتەوە لەلایەن حزبی دەستەڵاتەوە کە دەستەڵاتی هەرێمی کوردستانیان لەدەستە، دەستەڵاتیان قۆرخ کردووە و دەستیان بەسەر بژێوی ژیانی هاوڵاتیاندا گرتووە، تەنانەت ئازادی هاوڵاتیانیشیان سنووردار کردووە. لە قەزای سۆران حزبی دەستەڵات خۆپیشاندانی داوای چاککردنی مووچەی بە مامۆستایان ڕەوا نەبینی، لە ڕابردوو ئەو کات چەندین مامۆستا خرانە زیندانەوە، بۆیە بۆ ئەوەی ئازادی داهاتووی هاوڵاتیان باش بێت، کاتی ئەوەیە هاوڵاتیان بە دەنگەکانیان تۆڵەی خۆیان لە دەستەڵات بکەنەوە. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.